راگەیاندنی کۆمیتەی ناوەندی حزبی کۆمونیستی ئێران سەبارەت بە دیاریکردنی لانیکەمی هەغدەستی ساڵی 1400 هەتاوی. سەرنجام پاش سێ مانگ دانیشتن و ڕاوێژکاری لە شۆڕای باڵای کاری پێکهاتوو لە نوێنەرانی دەوڵەت، نوێنەرانی خاوەنکارانی بەشی خصوصی و دەوڵەتی و نوێنەرانی ڕێکخراوە کرێکاریەکانی سەر بە ڕژیمی ئیسلامی، ئاستی لانیکەمی هەغدەستی کرێکاران بۆ ساڵی 1400 هەتاوی دیاریکرا. بە پێی پەسەندکراوی شۆڕای باڵای کاری ڕژیم، لانیکەمی هەغدەستی مانگانەی کرێکاران 2,655,000 تمەن دیاری کراوە. بڕی دیاریکراو وێڕای باقی ئاستەکانی هەغدەست لەوانە حەقی ئەولاد، حەقی بن و حەقی مەسکەن و هیتر کە بە شێگل هەغدەستی کرێکارانە و بە شێوەی پچڕ پچڕ پێیان دەدرێت دیسان 3-4 بەرامبەر لە ژێر هێڵی هەژاریدایە. دەوڵەتی ڕۆحانی بە ڕاگەیاندنی بڕی دیاریکراو هیچ گومانێکی نەهێشتووەتەوە کە بەنیازە خەسارەت و زیانەکانی سەرچاوەگرتوو لە گەمارۆ نێونەتەوەییەکان و دواهاتەکانی قەیرانی کرۆنا لە ڕێگەی گوشارخستنە سەرچینی کرێکار و داسەپاننی هەژاری و فەلاکەتی بەردەوام بەسەر ملیۆنها کرێکار قەرەبوو بکاتەوە. دەوڵەتی سەرمایەداری ئیسلامی لە حاڵێکدا هەغدەستی مانگانەی کرێکاران بۆ ساڵی 1400 هەتاوی 2,655,000 تمەن دیاری دەکات کە سەرچاوە سەربەخۆ کرێکاریەکان لە ئێران بڕی هەزینەی ژیانی بنەماڵەیەکی کرێکاری بە جەمعیەتی مامناوەندی 33 کەسیان بۆ ساڵی 1399 9 میلیۆن تمەن لە مانگدا بەراورد کردبوو وە ڕاگەیاندبوو. لەلایەکی دیکەشەوە بە پێی ناوەندی ئاماری ئێران قیمەتی خواردەمەنیەکان لە 70 ئوستان پتر لە 57% زیادی کردووە. بەلەبەر چاوگرتنی لێکدانەوەی هەزینەی ژیانی مانگانەی بنەماڵەیەکی شاری و بە سەرنجدان بە تەوەڕومی هاوسارپساوی ئێستا و تەوەڕومی چاوەڕوانکراو لە ساڵی داهاتوو، نۆڕێکخراوی سەربەخۆی کرێکاری لە ئێران ڕایانگەیاندووە کە لانیکەمی هەغدەستی کرێکاران لە ساڵی 1400 ناتوانێت کەمتر لە 12,500,000 تمەن لە مانگدا بێت و بڕی کەمتر لەم ئاستا ژیانی کرێکاران و بنەماڵەکانیان تووشی کارەساتی زیاتر دەکات. چونەسەرەوەی قیمەتی نان و دانەوێڵە و شیرەمەنی و باقی کاڵا پێویستە خۆراکیەکان دەتوانێت بەدخۆراکی و برسیەتی بنەماڵە کرێکاریەکانی لێبکەوێتەوە. ئەم ئامار و داتایانە نیشانیە دەنکە دەوڵەتی ئیسلامی سەرمایەداران تەنانەت حازر نین تێچووی بەرهەمهێنانەوەی هێزی کار کە دەبێتە هەزینەی پێداویستی ڕۆژانەی کرێکار و بنەماڵەکەی، واتە هەزینەی خواردن، پۆشین، تەندروستی و سەلامەت دابین بکات. لە بارودۆخێکدا کە کارناسانی بوارە جۆراوجۆرەکان دەرکەوتەی هێڵی هەژاریان لە نێوان 82 میلیۆن تمەن بەراورد کردووە، لە حاڵێکدا کە خودی شۆڕای باڵای کاری ڕژیم هەزینەی مانگانەی سەبەدی بژێوی بنەماڵەیەکی کرێکاری 6,895,000 تمەن بەراورد کردووە، لانیکەمی هەغدەستی دیاری کراو تەنانەت 50%ی ئەم هەزینەیە دابین ناکات. واتە دەوڵەت بە تاکتیکی وەک هەغدەستی ناوچەیی ئاواڵە هێشتنەوەی دەستی خاوەنکار لە بردنە سەرەوە یان کەمکردنەوەی هەغدەستەکان و هەغدەستی تەوافقی و لەبەرچاو نەگرتنی فاکتۆری هەزینەی سەبەدی بژێوی کرێکاران، هەر ئەم یاسا دژە کرێکاریەش بە قازانجی خاوەنکاران دەوری ئەداتەوە. هەروەها نوێنەرانی خاوەنکارانی بەشی خصوصی و دەوڵەتی بڵاوبوونەوەی کرۆنایان کروەتە دەرفەت و بیانوێک بۆ بەرەنگاربوونەوە لەگەڵ خواستی بردنە سەرەوەی هەغدەستەکان. لەبەرچاوگرتنی تاکتیک و هەولی سەرمایەداران بۆ لە خواری ڕاگرتنی لانیکەمی هەغدەستەکان بۆتە هۆی ئەوەی کە دیاریکردنی لانیکەمی هەغدەستی گونجاو لەگەڵ هەزینەی دابینکردنی ژیانێکی ئینسانی و دیاریکردنی حەد و سنوورێک بۆ سەرمایەداران لە هێنانە خوارەوەی هەغدەستەکان ببێتە یەکێک لە خواستەکانی کرێکاران و خاڵی هەستیاری بزوتنەوەی کرێکاری ئێران. بەشی پێشڕەوی بزوتنەوەی کرێکاری ئێران وەک بەشێک لە بزوتنەوەی چینی کرێکاری جیهانی بەو ئامانجە کە کەمداهاترین بەشی چینی کرێکاریش بتوانێت بە سەرنجدان بە ئاستی تەوەڕومی واقعی هەزینەی پێداویستیە سەرەکیەکانی ژیانی دابین بکات لە سەرچوونەسەرەوەی لانیکەمی هەغدەستەکان پێداگری دەکات. ئاشکرایە دەوڵەتی ڕۆحانی لە دەورەی قەیرانی کۆرۆنا و دواهاتە کارەساتبارەکانیدا لە هەوڵی ئەوەدایە تا بە زەمانەتکردنی قازانجی سەرمایەکان و قەرەبووکردنەوەی خەسارەتی سەرجاوەگرتوو لە گەمارۆکان سیاسەتی ڕیازەتی ئابووری و دەستدرێژی بۆ سەر ئاستی ژیان و بژەوی کرێکاران و جەماوەری بێبەشی کۆمەلگا درێژە پێبدات. دیاریکردنی لانیکەمی هەغدەستی 3-4 بەرابەر ژێر هێڵی هەژاری بە یاسا دەرهێنانی ئەم دەستدرێژیەیە. لە بارودۆخی قەیران و بێسەروبەرێی و گەندەڵی نظامی سەرمایەداری ئێراندا
که همو بابت یک بنبردی چینایتی و خباتی کریکاران دش به سرمایه داران و گرید راوا اوی که کریکاران بتوانن تنانت هزینه برهم هینانوی هیزی کارکه انور بگرن و پیداویستی کانی جیانی که انسانی بو خویان دابیم کن پیویستی با وزو خباتی برین لمن برده چینایتی دا کریکاران به هر راده که هیزی چینایتی خویان بشیوی یک گرتو هاو پشت و رخراو بین نمیدان دتوانن برنگاری چینی سرمایه دارو دولتی پشتیوانیان ببنو و حق دستی گنجاو بودا بین کردنی جیانی که انسانی بسر سرمایه داران دا بسپینن اوی که آستی حق دست چند دا بیتو اوی که آیا کریکاران براستی هزینه برهم هینانوی هزی کاری خویانو هزینه دا بین کردنی جیانی که انسانی وردگرن بکردو و لدنیای واقعی دا بر لهموشت یک بهیزی چینی کریکارو توانای خباتی دش با دولتی سرمایه داران گرید راوا لمبارو دو خدا تنیا لرگی یک گرتو سر تاسری کرنوی خباتی پر جوبلاوی کری کاران دا کری برد نسروی حق دستکان بسر رژیم و سرمایه داران دا بس پیندره خبات بو یک پارچه کرنو سر تاسری کرنوی ام خباتا لهمان حال دا بستینی که گنجاو بو پیکهنانی یک گرتوی لناو ریزکانی کری کارانو رگا خوش هری پیکهنانی رخراوی جماوری و چینایتی کری کارانا لبارو دو خیق دا که خودی کارگیرانی رژیم باس لهیلی هجاری نزیگ بحو ملوین تمن دکنو ریخ راو سر بخو کری کاریکان لسر خواستی برد نسروی حق دستکان تا آستی 12,500,000 لمنگ دا پیدا گریدکن هولی بیپسانوا بو یک پارچه کردنو سر تاسری کردنی منگرتنی کری کاریو خباد لدوری برد نسروی حق دستکانو باخی خواست سرکیکانی چینی کری کارو کردوی هاو آهنگی هل سوراوانو پیش روانی کری کاری لمبوارده دا توانه هنگاوی کی گرینگ لپیناو برنگار بونوا لگل دست دریجی حملانی رژیمی سرمایه داری ایران بید. بروخی رژیمی کماری اسلامی بجی آزادی برابری حکومتی کریکاری کمیته ناوندی حزبی کمونیستی ایران 26 رشمه سال 1399 هتاوی برابر لگل 16 مارسی 2021 زینی.